بزانی کتێبی من سەرخۆشە عاشقم دەبی. شعرترین جوانیەکانی جیهان خۆی شعرترین غەڵەتە وەنیە؟ دەیانەوێ ڕەسمم لەگەڵ بگرن ئەمنیش دەلێن کتێبم لێ بکڕ ئەوجا هەموو دەڕۆن. بۆ لای تۆ کتێبی دێ هەزار ڕەسمی دەگرم ناوی دەنووسم وەنیە؟ ئەوەش تەرجومەی شعری جیهانی لە فەڕەنسی لە ئینگلیزی لە فارسی لە عەرەبی ئوو. چ زمانەکم زانیبی شتەکی جوان بی لۆتم هەڵبژاردیە شعرترین جوانیەکانی جیهان خۆی شعرترین غەڵەتە وەنیە دەبی بلێی جوانترین شعرەکانی جیهان جیهانی ترین جوانیەکانی شعر کواڵێتی دەقەکانمە. کواڵێتی دەقەکان. ئا چونکە خەڵک کتابی ناکڕی ئەگەر نەزانی کتێبەک باش بی وە ئەوانەی کتێبی من ناکڕن. هێشتا تێنەگەیشتوون کتێبی من چەند خۆشە. بزانی کتێبی من چەند خۆشە عاشقم دەبی. یەک ڕۆمانم بخینەوە وات لێ دەکەم بچی ڕۆمانی دووەمیش بخینەوە. هیچ کتێبەکم نییە لە خۆڕا نووسراوی. هەمووی پڕە لە ئەو شتانەی کە کورد پێش من نەیگۆتیان.